بەیانیتان باش هاوڕێیانی خۆشەویستم. لە گەشتەکەمان لە پایتەختی وڵاتی کەنەداین لە شاری ئادوا. ئەمڕۆ سەردانی جاکس کارتیە پارک، پارکەچی تا بڵێی دڵگیرە. حەزمان کرد سەردانی ئەم شوێنەش بکەین و دیمەنە جوانەکانی ئەو پارکەش بە ئێوەی ئازیز و خۆشەویست ئاشنا بکەین. لە گەشتەکەمان بەردەوامین، حەزەکەین سەردانی شوێنە گەشتیارییەکانی ئەو شارە بکەین و ئەم شارە زیاتر لە 1000 پارکی تێدایە. دەچیە هەر شوێنێک شوێنی دڵگیری یەکجار خۆشی تێدایە و بە تایبەتی لە وەرزی پایز و لەگەڵ هەروەرینی گەڵاکان دیمەنەکان سەرسوڕهێنەترن بەڕاستی. پارکێکی خۆشە و چەندی باسی بکەین تەواو نابی. وردە وردە دەڕۆین بەرەو سەرەوە بزانین لەوێندەر چ دەگوزەرێ و دیمەنە جوانەکانی ئەوێندەریش بە ئێوەی ئازیز و خۆشەویست ئاشنا دەکەین. دەبینم لە ژێر ئەو دارە دوو سمۆرەی جوان هەیە، یەکیان ڕەش و ئەوی تر بۆر. ئەمە بەسەر دارەکە کەوت و خەریکە لێمان زیز دەبیتن. Come on baby. ئەم پارکە بەڕاستی دڵگیرە، جێی خۆیەتی لە نێو گەڵاکان هۆنراوەیەک پێشکەش بکەین. لە ئاسۆیەکی دوورە دەست ئاوا بوو زەردەی پایزی دەتگوت بووکێکی بێنازە پەردە جێدێڵێ بە زیزی. پەڵە هەورێکی چڵکنە گرتی سووچێکی ئاسمان، گەڵای زەردی دارێک وەری زریان بردی بەرەو نەمان. جووتێک کۆتری سەر بە کڵاوە هەڵکورماون لە سوانەیەک، دیارە لە دەوروبەرانە پێیان شک دێ هێلانەیەک. پاساری سەرداری کۆڵان فرە و جێگەیان لێ بڕا، قەل فڕی فڕی تاون بوو، هەر ڕوو ڕەشی خۆی پێ بڕا. گوڵ سیس بووە گەڵا زەردە، تەنانەت ڕەنگی گۆڕاوە ئەم دیوار و دار و بەردە. تەماشای هەر شتێ دەکەم ڕەنگی پایزی گرتووە، جوانی خۆی لێ شاردوومەوە دزێوی ڕیزی گرتووە. چاوم لە ئاسمان بڕی دڵم هێندەی دیکە گیرا. گەلێک بیرەوەری کۆنم لە پڕ هاتنەوە بە بیرا. ئارام ئارام بە لۆژە لۆژ ئەوا بەرەو ماڵ بوومەوە. نە کەس لە پێشمدا دەڕوا، نە کەس دیارە بە دوومەوە. نا نا ناڕۆم مەلەی دەکەم لە نێو دەریای مەندی خەیاڵ داهێنراو. ڕوو گرژ تووڕە، دڵ پڕ تاسە مێشک بەتاڵ، ئاخ دیسان ڕووبەرێک دڕا لە ڕۆژ ئەژمێرێ تەمەنم، ئاخ دیسان شەو داهاتەوە من هەروا دوورە وەتەنم. هاوڕێیانی بەڕێز بەڕێکەوتین بەرەو داونتاون. بۆ ناو سەنتەری شاری ئۆتاوا، لەوێندەریش. چەند دیمەنێکی جوانی گەشتیاری نێو شارەکە بە ئێوەی ئازیز و خۆشەویست ئاشنا دەکەم. هیوادارم کاتێکی خۆش لەوێندەریش بەسەر ببەین. هاوڕێیانی بەڕێز، هەر لە ناو downtown گەیشتینە شوێنێکی مێژوویی کە جێگای فەخر و شانازی ئەم وڵاتەیە، ئەویش بە ناوی In Service to Canada، واتا لە خزمەت کەنەدایە. ئەمە یادگاری جەنگی نیشتیمانی لە ئۆتاوایە. و شوێنەوارێکی نیشتیمانی گەورەیە کە ڕێز لەو کەنەدیانە دەگرێت کە لە خزمەتی سەربازیدا خزمەتیان کردووە و گیانی خۆیان فیدا کردووە بۆ کەنەدا. لە هەردوو بەشی پێشەوە و پشتەوەی یادگارییەکە دەستەواژەی لە خزمەتدا بۆ کەنەدا بە هەردوو زمانی ئینگلیزی و فەرەنسی In Service to Canada نووسراوە. ئەم نووسینە دان بە خۆبەخشی و قوربانیدانی ئەندامانی هێزە چەکدارەکانی کەنەدا لە کاتی شەڕ و ئاشتیدا دەنێت. یادگارییەکە لەو شوێنە وەستاوە کە چەند هەنگاوێک لە بینای پەرلەمان لە شاری ئۆتاوا دوورە و شوێنێکی دیار و ڕەمزییە لە پایتەختدا کە زۆر جار هەم سەردانکەران و گەشتیاران و هەم خەڵکی ناوچەکە تێیدا کۆدەبنەوە لە بۆنە نیشتیمانییەکاندا. دەستەواژەی لە خزمەت کەنەدا ڕێز لە کارمەندانی سەربازی و ئەندامانی تری خزمەتگوزاری دەگرێت کە خزمەتیان بەو وڵاتە کردووە، بە تایبەتی ئەوانەی کە قوربانی کۆتاییان داوە لە جەنگەکان و ئۆپەراسیۆنە سەربازییەکان، لەوانەش جەنگەکانی جیهانی یەکەم و دووەم، جەنگی کۆریا، ململانێکانی ئەم دواییە و ئەرکەکانی ئاشتیپارێزی. هەروەها ناوەندی ئاهەنگەکانی ڕۆژی یادکردنەوە و هەموو ساڵێک لە 11ی تشرینی دووەم کاتێک کەسایەتیە بەرزەکان و خەڵک کۆدەبنەوە بۆ ڕێزگرتن، بێدەنگی، دانانی تاجە گوڵینە و یادکردنەوەی ئەو کەسانەی کە خزمەتیان کردووە و گیانی خۆیان فیدای کەنەدا کردووە. I found my voice, now here I am, seeing it all from where I stand. Stars are guiding me, fire burning beautifully, reaching out now, reaching out. You held my hand and together we roam. Whoa, whoa, but now I stand alone in my own. Bring me back to the world. Whoa, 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 where I'll be safe even if I fall. Won't let gravity pull me down. Bring me back, bring me back to the world. Standing alone, where I go, light shining bright, but still I'm low, searching for home. بە فکرتان نەچێ لایک و subscribe ی کەناڵەکەمان بکەن، کەناڵی بریس ڕەسوول، بۆ ئەوەی لە گەڵ بریس ڕەسوول ئاشنای شوێنە گەشتیاریەکانی وڵاتی کەنەدا بن.